بەناوی خودایی بەخشندەی میهرەبان بەڕێزان و خۆشەویستان بە خزمەت ئێوەی بەڕێز دەگەینەوە لەو زنجیرە بابەتەی سەبارەت بە پەیڕە و پرۆگرامی پێغەمبەری خوددا صلی الله عليه وسلم لە پەروەردەی منداڵ لە زنجیرەی دووەم بە خزمەت ئێوەی بەڕێز دەگەینەوە سەبارەت بە بابەتێک ئەویش بە ناوی صفات المربی الناجح واتە ئاکار و ڕەوشتەکانی پەروەرشیاری سەرکەوتوو، یعنی ئەو کەسێک کە کاری پەروەردە دەکا دەبێت سفەتێکی تێدابی. کاری پەروەردە کارێکی زۆر گرنگە، کاری پێغەمبەرانە سەڵات و سەلامی خۆیان لەسەر بیتن. بۆیە بەڕاستی دایک و باوک مامۆستا هەر کەس لە شوێنی خۆی کە ئەو کارە دەکا پێویستە چەند سیفاتێکی لێ بێتە جێ، بەو سیفاتە جوانانە خۆی بڕازێنەوە. سیفەتی یەکەم کە زۆر گرنگە لە هەموو کەسێکی پەروەردیکار کە کاری پەروەردە دەکا لێی بێتە جێ ئەویش الإخلاص لله واللجوء إلى الله تعالى. خاڵی یەکەم زۆر مهمە ئەی دایک و باوکی بەڕێز مامۆستای بەڕێز کە کاری پەروەردە دەکەی مەبەستت ڕەزامەندی خوابی، لەبەر خاتری خوا حەز بکە منداڵەکەت ناوازە بی، منداڵێکی ساڵح بی، منداڵێکی باش بی، لۆ ئەو ئیشەش هەمیشە و بەردەوام پەنا بە بەرخوای گەورە سوبحانه وتعالى. بەر لەوەی منداڵەکەت ببی بپارڕێەوە لە خوا، خوای گەورە منداڵت بداتێ، بەڵام منداڵێکی ساڵح وەکو پێغەمبەران سەڵات و سەلامی خوایان لەسەر بی کە پاڕاینەوە لە خوای گەورە ڕەبی هەبلی منە الصاڵحین، وەکو ئیبراهیم پێغەمبەر دەپاڕێتەوە خوایە منداڵەکەم بدێ، بەڵام ئەو منداڵە منە الصاڵحین، منداڵێکی ساڵح بی، منداڵێکی باش بی. یەکێک لە دوعای یەکێک لە پاڕانە و دوعاکانی عیباد الرحمان چیە؟ ئەوانت کە دەڵێن الذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. خوايا من ضالوا ذريته نووتي وما ببخشا كبيت ما يتصوروني إيما وإيمج ببين بيشنك لبو متقين لبو كسد ساكا كان لوي أو خالص زوزور جرينجا إنسان خوي يقلاب كاتوا لبو خوي جورا لويا خالي إخلاص زوزور مهمة كأتو لبر خاطري خوا، لبر خاطري رضامندي خوا، لبر خاطري أدرو پاداشتي جوري خواي جور أو كار دكي خواي جورش كار آساني لو دكا خواي جور بشتيوانو يارمتي درد دبيت خالي اشتلو خالة جرينجاني كزوزور بيويستا لو أو كسي كاري پرورده دكا من ضالي پرورده دكا مامۆستایەکە هەر کەسێکە ئەویش نەرمونیانی لەسەر خۆیی پەلە نەکردن. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم پیاوەکە بوو ڕئیس عەشیرەت بوو، پیاوەکی زۆر گران و سەنجین بوو. پێغەمبەری خوا مەدحی کرد کە ناوی ئەشەجی عەبدولقەیس بوو، پێی فەرموو ئینە فیکە خەسڵەتەین ئەی ئەشەج دوو صفەتی زۆر گرنگت تێدایە يحبهما الله ئەو دوو صفەتە خوای گەورە ئەو دوو صفەتەی خۆش دەوێت. ئەو دوو صفەتە چینە؟ یەکەمیشت پێغەمبەری خوا فەرمووی ئەو دوو صفەتەی کەوا خۆشەویستترین صفەتە لەکن خوای گەورە الحیلب نەرمونیانی لەسەر خۆی، والئەنات یان والئونات ئەواتە پەلە نەکردن. ئەو دوو صفەتە زۆر مهمە بەڕاستی ئینسان کەوا پەلەی نەکە تووڕە نەبیتن لەو کاتێک کە تووڕە دەکرێتن. لۆیە بزانە تەمەشا بکە عەبدوڵڵای کوڕی تاهیر دەڵێ لەکن مەأمون بوو، مەأمونی کوڕی هاڕونە ڕەشید کە خەلیفەیەک بوو لە خەلیفەکان. ڕۆژێک لەکری بوو مەأمون بانجی خزمەتکارەکەی خۆی کرد، وەڵامی نەداوە. جاری دووەم بانجی کردەوە، دیسان وەڵامی نەداوە خزمەتکارەکەی. لەو کاتەدا غولامەکەی هات گوتی ئایا لە بۆ ئێمە نییە نان و ئاو بخۆین؟ هەر کاتێک کە ئێمە دەچینە سەر نان بانگمان دەکەی یا غولام یا غولام بەو نەوعەکان ئیلا کەم یا غولام هەتا چەندی بانگمان دەکەی؟ مەأمون لەو کاتدا ئەو هەموو خەڵکە لەوەیە ئەو عەبدوڵڵای کوڕی تاهیرە دەرێت تەمەشام کە زۆر بەسە خۆی داشکاوە غولام و خزمەتکارێک بەو نەوعە یعنی قسە لەگەر خەلیفەی موسڵمانان بکە. لۆیە دەرێ شکم نەبوو لەوەی کە ڕەنگە ملی هەر بچێشی هەندەلی تۆڕە بووە. لۆیە دەرێ هەستا مأمون تەمەشای منی کرد و وتی یا عەبدەڵڵا ئەی عەبدوڵڵا إن الرجل إذا حسن أخلاقه
ئەگەر ئینسان خوڕەوشت و ئەخلاقی جوان بوو ساءت ئەخلاق خەدەمیه خوڕەوشتی خزمەتکارەکانی خراپ دەبی لۆ چکە تێی ڕادەبینن لۆیە ئەخلاقی جوانی ئێمە وای کردیا خزمەتکارەکانیشمان بەسەرماندا زاڵ بوون و بەسەرماندا هاوار بکەن هە نەرمونیانی چەند جوانە بەس خۆی تێک نەدا نا لە بەردەمی میێوانەکان بکاتە هات و هاوار نەرمونیانی زۆر مهمە لۆیە لەو کاتێ تووڕە دەبی لە منداڵەکەت دام بە خوددا بگرە هەموو یعنی دەو دۆشاوی تێکرد مەکە دەبی سەبر و تەحملت هەبێتن بەرامبەر بەو منداڵە ئەوە گەنجە ئەوە بەڕاستی دەبی ئەتوو بزانی لەگەری بە دەربوونیانی بی لۆیە نەرمونیانی پێغەمبەری خوددا دەفەرمێ صلى الله عليه وسلم دەفەرمێ إن الرفق لا يكون في شيء إلا زانه نەرمونیانی لە هەر شتێکی دابی إلا بقيمتي دەکا ولا ينزع من شيء إلا شانه لە هەر شتێک بێتە دەرێ إلا سوک و ڕسوا و بێقیمەتی دەکاتن لۆیە پێغەمبەری خوا دەفەرمێ صلى الله عليه وسلم إذا أراد الله بأهل بيت خيرا دلهم على الرفق خوای گەور ئەگەر لەگە خێزانك ئەگەر عائلەیەک ئەگەر داک و بابک بێوێ ئیرادی خێریان پێ بکە خوای گەورە سبحانه وتعالى نەرمونیانیان دەخاتە ناوێ لۆیە زۆر مهمە ئینسان بەڕاستی بەو شێوازە نەرمونیان بی لە کاتی پەروەردەکردنی منداڵەکان لۆیە ئینسان کاتێک کە منداڵ پەروەردە دەکا زۆر مهمە خاوەنی دڵێکی زۆر نەرم بیتن بەرامبەر بە منداڵەکان ڕق و قینی نەبی بەرامبەر بەو منداڵ و لەو کەسانی کە لە ژێر دەستی بچووکترن خاڵیش تر کە زۆر مهمە الاعتدال والتوسط والوسطية دائما ميان روبة دائما ما مناون بە نەزۆر ئەوەندە تون بە هەموو شتێک بۆچی برەی لە سنووری خۆی دەرچی نە ئەوەندە نەرمونیان و شل بە بەڕاستی بەڕەکە لەم پێی وەکو دەڵێ دەربینن لۆیە وەسەتیەت زۆر مهمە خوای گەورە وەصفی ئومەتی پێغەمبەری خوا دەکا صلى الله عليه وسلم دەفەرموێ وجعلناكم أمة وسطا لتكونوا شهداء على الناس وسطا يعني وسط لبيني تندي لقشلي وسط لبيني همو أوشتاني كهيا ما مناوندا كخالتي زوزور قرنقا بيغمبري خواه صلى الله عليه وسلم لو خالا حتى لكات عبادة بيغمبري خواه دفرمي صلى الله عليه وسلم دفرمي يا أيها الناس إن منكم منفرين خلتشي كهيا خلتشي براغندا دكان خلتشي دور ديخنا ولا دين لخوا فأيكم أما الناس فليوجس أجر بيج نوجيتان كت كحق خوايا نوجكتان كنت بخد كنوا زود رجيمك كابر صاحب إيشا فإن من ورائه الكبير أي إمام بالظانة خلتي بيرو بكوتو اختيار لدوا والصغير من ضال وذا الحاجة خلتي إيشي هي دكاني بزيشتيا لو مك خلق ذات بي والله ناس ونجي تمعناكم هلا ما ريديكم باشترا أو فرموديا إمامي بخاري مسلم رواياتي كردوا خالي اشترك زور قرنقا هندك داكو بابيا هندك ما مستايا بردوام سردخات سر من دالك يعني بردوام قليدك وجهي ليزبي باران بسري دارن بتايبت كميوانك دي بتايبت لبرتاوي خدشي يعني بيغانا أو من دالي دشواتوا أو كرم دبيني أو كاك النبي من دالك البونوعي يعني بليزما لو يقل صفاتي بيغمبر صلى الله عليه وسلم صحابة كان يتخولون في الموعظة واتا دفرمون بيغمبري خواه صلى الله عليه وسلم يعني سبحان الناوى يعني مجالي دايني فرصتي قوستوا لو كاتك بيوز بايا نصيحة ما بكام بيغمبري خواه صلى الله عليه وسلم لك يعني كاتي قنزاوي هل دبجات لو إمامي أبو حنيفة نصيحتي من طلبي شي خوي دكاو بيدلي لا تحدث فقهك من لا يشتهيه نكي أو زان ياري لكنا باز بكي لو خلكانك كحزي لناك كابر بيزارا مانديا هيلاك أتو بي قصيل لو دايكو باوك زور ميمة كاتك نصيحتي من دالك دكا كوا آموشگاری دەکا کاتەکات هەڵبژێری زۆر لە سەیەکتر نەبی بە کورت و پوختی قسەکەی پێ برێ و پێویست ناکە لە سەبابەتێک کە ڕوویدایە زۆر لەسەر بڕۆی یان زۆر دووبارە کردەوە ئەو خاڵە زۆر بەڕاستی ئینسان دەبی ئاگادار بی. یەکەیشتر لەو سیفەتە گرنگانەی کە پێویستە
ئەو کەسەی کە کاری پەروەردە دەکا تێیدا هەبی ئەویش ئەوەیە بریتە القودوة الحەسەنە. ئەو داک و بابە بەڕاستی دەبی پێشەنگ بن، دەبی قودوە و چاوساغ و مامۆستایەک بن پێشی هەموو مامۆستایەکانی تری ئەو منداڵت بە خۆت مامۆستابی، بە خۆت پێشەنگبی، بە خۆت بتانی ببیە چاوساغ لە بۆ ئەو منداڵە. معنای چییە القودوة الحەسەنە؟ واتە دایک و باوک پێویستە نمونەی ئەخلاق بن، نمونەی خواپەرستی بن، نمونەی خوڕەوشتی جوان لەو دایک و باوکە بن و جێگای سیقە و بتمانە بن لە بەرچاوی منداڵەکان. واتە ئەو دایک و باوکە وا بن کاتێکەوە لە بۆ منداڵەکانیان صفاتی زۆر زۆر جوانیان تێدابی. لێ بەڕێزان و خۆشەویستان قودوە ئەوەیە، یعنی ئەو داک و بابە زۆر جار دەمە قاڵەکردن دەبێتە مای سووکبوون و ڕسوابوونیان لە بەرچاوی منداڵەکان. دەبێت زۆر بە گەورەی سەیری یەکتر بکەن، یعنی باوکەکە دەبی ڕێزێکی زۆر گەورە لە خێزانەکەی بنێ لە بەرخاتری منداڵەکان، هەتا منداڵەکانیش بە چاوی گەورە و بڕێزەوە سەیری دایکیا بکەن. دایکەکە دەبێت زۆر بە گەورەی سەیری پیاوەکەی خۆی بکە، هەتاکە و کاتێکەوە ئەو منداڵانە بزانن سەید و گەورەی ئەو ماڵە ئەو باوکەیە. لۆیە یعنی دایک و باوک دەبێت قودوە بن، پێشەنگ بن لە چی؟ لە مەسائیلی عیبادەت، لەو کاتێ لە خواپەرستیدای. یعنی سبحان الله نابی لۆ خۆت نوێژ تاخیرکەی بە منداڵەکە بری لۆ نوێژە ناکەی، نابی هەندێک صفات بکەی یان بە منداڵەکەت بری دوای لێی بدەی ئۆلۆ درۆی دەکەی. مامۆستایەکی برادەر گوتی چوومە ماڵی برادەرەکی لە دەرکەمدا، گوتی منداڵەکە هاتە درێ، منداڵەکی گچکە بوو، هاتە دەڵێ کە هاتە دەرێ دەرکەی کردەوە. گوتم بابم لە مارەیە، گوتی بابم گوتی لە مارەی نیمە، گوتی بابم دەرێ برێ لە مارەی نییە. هەن تەماشا بکە ڕۆژێک ئەو منداڵە درۆی بکە کو دەتانی ئەو باوکە کاتێ بەخۆی گوتی بڕۆ برێ لە مارەی نیمە، منداڵەکە فێری درۆ کردیا. لۆی ئەوە کارە ساتە. قودوە ئەوەیە پێشەنگ بی لە هەموو هەرس و کەوتەکانی ڕۆژانت. خاڵیشتر کە زۆر زۆر مهمە ئینسان بەڕاستی لەگەر ماڵ و منداڵی جێبەجێکە ئەویش ئەسەبر. براکانم دایک و باوکی بەڕێز مامۆستاکان دەبێ بزانی منداڵ شتێک نییە لە پڕێکا دروستبی، لۆیە پێویستی بە سەبرە. بزانە خوای گەورە سوبحانەهو وتەعالە کە باسی ئیسماعیل پێغەمبەر دەکا دەفەرمێ وكان يأمر أهله بالصلاة وكان عند ربه مرضيا. دفرمي وكان يأمر أهله بالصلاة، يأمر فعل مضارعة وات بردوام نصيحته آموشگاري وأمري دكر بمن ضالكاني بنويش. لوية پیغمبري خواه صلى الله عليه وسلم داواما لدكا لتمني حفصالي دبي من ضالكت أمري بيبكي بنويش حتى 10 صال 3 صالا بس أمره بس تشجيعه بس هاندانه بس دسخوشيها واضربوا عليها في العشر. وبيغمبري خواه دفن لدى صالي ليادن يعني هندك تندي بكار بيدا لا حفتي تدي او دنمية او تشجيعه لدي لو باز دي عند تاوسور كنا وتندي بكار دي لو اخواي يقول لك بازك دفن واصطبر عليها. دفرمي امر بكن بمنضالة كانت بنويش واصطبر عليها كلمة واصطبر لزماني عربي لباب افتعالة واتا هميشه وبردوام يعني هانداني من ضالك اللي سنويش بردوام بيبري نابي بيزاربي نابي ساربيوا ليه حتى اللي عندك زانايان لتفسيري واصطبر دري أي أزعجه بس في وقت الصلاة من ضالك الإزعاج كسبيني بخبرناي برو بردوام للسريدا بدي شاحولي بدا داواي ليبكا حتى حدستي نوێژە کەی دەکاتن ئەگەر واد لێ کرد بەڕاستی ئەو منداڵێکی زۆر زۆر تەندروست و باش دەبیتن لە دەق دەگریتن بەو خوڕەوشت و ئەخلاقە جوانە. ئەو چەند خاڵە زۆر زۆر مهم بوو کە بەڕاستی پێویستە دایک و باوک و هەر کەسێک کە کاری پەروەردە دەکات ئەو چەند خاڵی لێ بەرچاوبی. یەکەمین شت الئیخلاص و هەروەها ئیخلاص و دڵسۆزی و پەنابردن بەرخوای گەورە. خاڵی دووەم نەرمونیانی و لەسەرخۆیی خاڵیشتر پەلە نەکردن، خاڵیشتر سەبر و ئارامگرتن، خاڵیشتر القودوە ببە پێشەنگ و چاوساغ لۆ
معلوم من ذلك خالي ششم كزوز بهما الاعتدال والوسطية، يعني ما مناونبا لها مشتكال أو شش خالة خالي حفتم عفوا التخول في الموعظة واتحل بشاردن وهروها نرم لسرخو آموش قاريب كي انك زول لسيكو بيزاري بكي. وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين.